لدوای گەڕانەوەی ژیان و باشتربوونی دۆخی وڵاتی فەڕەنسا کە بەهۆی کۆرۆناوە زۆربەی شتەکان ڕاگیرابوون، ڕێگەمان پێدراوە جیاواز لە کۆنفرانسەکانی ڕابردوو کە بە شێوەی ئۆنلاین دەکرا. بەشداری ڕاستەوخۆی کۆنفرانسی پێش یاری کۆتایی جامی فەڕەنسا بین. لەو کۆنفرانسە ڕۆژنامەوانیدا کە لە یاریگای ساندۆنی ئەنجام درا بۆ هەریەک لە نیکۆکۆڤاجی ڕاهێنەری مۆناکۆ و ماوریسیۆ پۆچێتینۆی ڕاهێنەری پاریس و دوو یاریزانی هەردوویانە وەک تیمی کورسات نیوز بەشدار بووین. سەرەتا ئوسام بنیادێری یاریزانی مۆناکۆ لە وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسان وتی: دواتر پرسیارم لە نیکۆکۆڤاجی ڕاهێنەری مۆناکۆ کرد، ڕێنمایی تۆ چییە بۆ یاریزانەکان بۆ یاریەکەی سبەی بەرامبەر پاریس؟ لە وەڵامدا ڕاهێنەرەکەی مۆناکۆ ڕایگەیاند. دوابەدوای کۆنفرانسە ڕۆژنامە نووسیەکەی مۆناکۆ، کۆنفرانسی ڕۆژنامەوانی بۆ مارکۆنیوسی یاریزانی یانەی پاریس سن ژێرمان و ماوریسیۆ پۆچێتینۆی ڕاهێنەری هەمانیانە لە هەمان هۆڵ ڕێکخرا، و مارکۆنیوس دەربارەی یاری کۆتایی بە ڕۆژنامە نووسانی ئامادە بووی وت: دواتر ماوریسیۆ پۆچێتینۆ وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسانی دایەوە. لە گرنگترین وەڵامەکانی پۆچێتینۆ بۆ ڕۆژنامە نووسان بەم شێوەیە بوو: یاری کۆتایی جامی فەڕەنسا لە نێوان پاریس و مۆناکۆ شەوی چوارشەمە سەعات 10 بە کاتی کوردستان بەڕێوە دەچێت. دوای وەختامی، زۆر سوپاس.